ئەگەر هاتو بەهی هەڵی پزیشکی لە کاتی نەشەگەری کردنن و ئەو نەخۆشەی کە لەبنددەستی پزیشک بوو بۆ هۆکاری هەڵی پزیشکی گیانە دەست بدات. ئا پزیشکی بەرپیسیارەتێکی دەکرێتە سەرشان بۆ بەنامبەر ئەو نەخۆشەی کە لە بندەستی و لە کاتی نەشەگەریکردن؟ باڵێ لێرە بە دوو خاڵ وەڵامی بەڕێ جددەدەمەوە باڵە. بەگشتی یان نەخۆشێک سەردانی پزیشکێک دەکات، بەمەبەسی تشخیصکردن و نوینی ڕاکێتەیەک چەنندا و دەرمانێکی بۆ بنووسێ بۆ ئەوەی چاگە بێتەوە هەندێک جار هەیە ئەو پزیشککە ڕەنگە تووشی هەڵە دەبێ ناتوانێت تەشخیسی نەخۆشەکە بکات بەڵ بۆ نوومە پێویستی بە دەرمانێکە لە زۆری ئەلیف دەرمانێکی بۆ دەنووسێت یاخود هەبێکی بۆ دەنووسێت لە زۆری با بێ. ید دی لە ئەنجامدا ئەگەر ببێتە هۆکاری مردنی ئەم نەخۆشە، بەهاڵی ئەم پزیشکەوەوااتتەگەر پەزیشکانی تر نەکەونە ئەو هەڵەیەەوە ئەو بکەوێتە هەڵێشی واوە لە دەرەنجام دە ببێتە هۆکاری مردنی ئەم نەخۆشە تاوانە ئەوە خاڵی یەکەم خاڵی دووەمیش بەگشتی لە کاتی نەشتەرگەریکردن زۆ زار هەیە، پزیشک نەشتەرگەری دەکات بۆ نەخۆشێک تووشی هەڵەیەکی گەورە دەبێت دەدر ئەنجامدا نەخۆشەکەیانزات بە مادەی یاازدە لە یاسای سزاکانانی عراقیی پزیشکەکە بەد پرسیارەتی سزایی دەکەوێتە ئەستۆ سزاکەی بریتە لە سێمانگو یک ۆژتاوەکو و پێ سا لەگەڵ غەرامماکردن بە50 دیار تا وەکو 2500 هزار دینەر یاخود بێچێک لەم دو سزاایە دادگای بابەت کە محکەمەی کتتنە سەرپشککە بە سەپاندنی هەردو زای یاخود دێچیان بە سەر پزیشکتە یاسا سیزای بۆ دکتۆر داناوی بۆ ئەوەی کەگەر هاتوەوەی هەڵی پزیشکەکەەوە نەخۆشک لە ژێر دەستی گیانە دەست بدات یاسا سیزای گۆداناوە بەتاکییت.